سلاو خوشیستانی برنامه شیک ام کاتتان باش برنامه شیک ام جارا لگل باش دار بوی کی تری برنامه یا که او کسج ای هوا ستایلی خویب گوره و او زانیارانی که ایم لسر باش دار بوی کمان همانا ام باش دار بوی زور دمه که ستایلی خوی نگوره و بمشه خوی هشتو توا خوی هشتو تو بوی که برنامه شیک باش دار بوی برنامه شیک کارکانی بوبکا سلام لبکا سلام لبکا باشی؟ که هاور بزنم چه زنیاری که تلستر برنامه شی؟ براسی برنامه یکی پیش کوتوا زور بش در بکن بینی و کامه ان زور زور گورا و چشتی کن زور زور جوانا لجلوبر گنا گرده خل قجو دمچاویان براسی همه بش در بکن سر کتون زور شتی که زور جوانیان بکره و همو یعنی بدل با زور به یعنی دانی کن یا بلای من پیم خوش هست دایل ما کو اویلی به گشتی گشتی هم زور به زنم خود اونده زنم که زور دمه که ستایلت نگاری و گنجی بوند گاری و بزر بر برنامه که؟ بله هره والا زور بیم خوش باش دارو الحمدلله باش داریش بیم باشه امش خوش حال بوین بزنم پیش اوی پتین لیر جلو برگی جوانی لیا و اموینانش ابینی لپشتو همو علاقه هم بدست دوی امش ابو علاقه نروی ندارو بلام بزنم لگلوی نگرتنه چونی؟ براسی زوزوی ندگرم بله زور زور حزم له. بخود یعنی خود زورک. بله بله نه نه زور بان بخود من دکرم. یه کسیه بخود بگی. آره آره سیم سی. بله. ایده جلوبر کی جوانی لیه مدلی نوی لیه به کوچین پیاسه که این سیر که این زنین چه مدلک جوانه چی بدلا. باشه. بدلی اول. تا ایش لگم مامن. خوشحالم استال یو کی وی آی پی لراین مولین با گران کاریکانی کاکا هاوار با اویکا لو ستایلی کا سپورتا لو نجاتی بین تا وازی لبینه لی ربزنین تو ستایلی کی با حالا بجرن چی بودنن اه هر لا سپورتا که هیل نوا یا خود نه ای گران کاکا هاوار لی رجلو برگ کی زوری لیا خاطر کند سید کرد بلام دواتر هر هاتیو برام بر ام هیکل لیر درام استاید سری سپورت کرد کرد دوام دلود بایلیه دا پت خوش هر آنل ام سپورت لبر که یا خود رنگ کیت پی جوان بو چی بو؟ زور جانه یکسر دتونم بلیم دلم بایلیه دا رنگ کیت پی جوانه؟ یکی زور جانه حالا که یه سپورت دبر کی؟ گران کاری باکی باکی باشه بکه که زردش بانکه این که زردش اگر پی بویره ام کاتت باش؟ یا سلام خیر بس بس ام جاره من که هاواره سپورتا ماوی که زوری شستایل خوی نگاری و هر سپورت و چی بوده انی نجاتی اده یا خوی هیلی و لم ستایل حتما دبی نجاتی دیم بلا مثلا ام بخوی سپورتی لبرا بابت کلاسیش زوره مثلا مدیلاتی زوره یعنی
هەم قات دەگەڕێتەوە کلاسیک بۆ من تاکە سپۆرتە هەم قاتی سەراوێنە مەسەلەن لە کۆنەوە هەبوو بەس ئێستاش مۆدیلاتەوە شتی جوانترە هەم لۆ سپۆرتیش مەسەن دەتانی تیشێرتی بۆدانێ لەگەر کەتان ئەویش هەم سپۆرتە بەس ڕزگاری بکەن لە ئەوەی لە سپۆرت کلاسیشی بۆ دادنین شتێکی جوان دادنین بۆ بینەجاتی ویلا سپۆرت چەندێکی بۆ هەڵەبژێری پێت خۆشە؟ ستایل تو بگرد تا آره والا باشه پیش خوش چه رنگی بود خود زنی کرا و به رنگ که زور کرا باشه چه رنگی بود آنی کرا بود آنی بخوی عادتا ما تی جوانه گنجی شای بزبط ما تی جوانه بس عادتا گنج رنجی کرا و جوان تره رنجی کرا من بونو منو مثلا بیدی کاله یعنی رنجی گولده یعنی رساسیه مثلا بس ما شالله گنجی ما زیادر عزیل رشه هەموو ڕەشپۆش ئێستا هیچ لە خەیاڵ خۆت داناوە بۆی پچین سەیری بکەین بڵێ ئازانم وەک ئەبینن ئێستا ستایلەکان ئامادەن بۆ بەشدار بووکەمان کاکاوار کاک زەردەشت سێ ستایلی جوانی بۆ هەڵبژاردین سێ ڕەنگی کراوە و جوان بڕاستی هەرسێکیان جوانن بەس بزانم کامیان ئاخر قەرار ئەدەی بۆ کاک هاوار وڵای سێ ڕەنگی جیاوازم بدانەوە یعنی گەنجانە ڕەنگی فاتە ئەم نیلێشم بدانەوە نیلەکە تۆخە وچی گوتمان زیاتر گەنج حەز لە ڕەنگی زیاتر مەسەلەن گەنجی ما تۆخ دەکەی ئەویشم بۆ داناوە ئەو گۆڵدەشم بۆ داناوە مەسەلەن زەر دەخۆی لە گۆڵی دەشتێکی زۆر جوانە ئەم ڕەساسیشم بۆ داناوە لێرە تەغیێر جیاوازیم بۆ کردووە لێرە نەم مەندیلم بۆ داناوە نەڕیبات گۆڵ دەکەیان بەس مەندیلم بداناوە ئەم ڕەساسیەکە بەس ئەنی ئەوە کاملم بداناوە ئەم ڕیبات و ئەم مەندیلەکەش ئەو ڕەنگە بۆ ڕەساسی زۆر دوورە لە لەم ڕەنگەوە ئەو سپیش چۆن بێدا بەخۆی ڕەساسی کاڵە قەمیسەکەشمان کاڵە دەبی ڕیباتێکی زەقدانی ینی بورە بۆی دەرتی ینی هەم لۆ ڕسمی هەم لۆ جوانی خۆشی کەواتە ئەم ڕیباتی کە تۆ دادناوە بۆم قاتە ڕەساسی ڕەنگێکی زۆر جوانی پێبەخشیوە قاتەکەی کراوەتر کردووە بەڵام ئەچنە لای بەشدار بکم ئەمزانین ئەو چی پێ جوانە کام ڕەنگەیانت پێ جوانە بەڕاستی بۆ جوانی هەرسە ڕەنگەکان زۆر جوانن بەڵام ئەم نیلیان شازە نیلەکە بۆ تۆ کەواتە کاک زەردەشت تەواو بەڵام بۆ خۆت نیلی لە بەرای ساڵی تەقلیدی منەوێتەوە ڕاست ناوەڵێم بە حکمیوە مەسەلەن ئەمە لێرە دوکاندارین بابەتمان فەرقی مەسەلەن ئەمە من لەسەر مەسەلەن تەسفیم زیاتر شتووە لە بەدەکەین فەرقی ئەم مەسەلەن مشتری دەبێت چاوەڵەوە بکە ئەو نیلیە ڕاستە جوانە عادەتەن گوتشمان گەنجی ئەمە ئەم ڕەنگی حەزی لە ڕەنگی تۆخە ئەساسیەکە جوانە بەزە گۆڵدە زۆر جوانە شتە چی کراوەیە دووبارە نییە تۆ کاگاواری شتەشی جوان دەرچی زۆر یعنی ڕاقییان دووبارەشمان لۆدانەنە مەسەرەن خەمیسی ڕەشی لۆدانینیان خەمیسپی لۆدانین شینی سەماوی مەندیلمان لۆدانەیە شتەکی نوێ و دووبارەش نییە دەست خۆش بە باشە کاک هاوار بۆ کوڕانی ئێمە بەعام من بە تەجروبەی بەرنامەی شیک ئەڵێم زۆربەی ئەو کوڕانەی کە دێن بەشداری یەکەن سپۆرتن ینی کەم لەبەرەکەن چاکەت پانتۆڵ تۆ قەت لەبەر نەکردووە مەسەلەن بۆ ئاهەنگێک بۆ شوێنێکی تایبەت ئەو کاتیش لەبەر نەکردووە بۆ ئاهەنگەکان لەبەر کردووە لە جوانە تا ڕادەیەک ینی کەسێک کە مەسەر ڕسمت گرتووە دڵنییا مەگە کەسێک سێری کرد بە ئەڵێ تۆ بە سپۆرتۆ جوانتری یاخود بە کلات دنیا سپۆرتەکە جوانترە زانی لە بەرنامەکە ئێمە چیت پێڵێن تەوا قەرار لەسەر گۆڵ دەکەدرا هەم قەمی شینی سەمای و مەندیلی شینی سەمایی زۆر سپاس بۆ UKVIP لە ڕاین مۆڵ ئەڕۆین بۆ هەڵگرتنی پێڵاو کاتە تۆش چاکەت پانتۆڵی خۆ هەڵگرە با بڕین ئێوەش لەگەڵ مام Thank you.
کاری او قات جوانه پیلاوی که همون جاره که امید با کوشکی جوانه خب پیلاوی که جوان قاته که من تکمیل اکه زن ام جاره چی من بوده اینه که امید ام قاته باشم چی بوده اینه باشتر بخیر نستان و قاته که جوانه دیاره تنسقشی جوانی هر بشارده پیلاو زوره لگری بیتن امش هر دستیم با تسخیرنی پیلاوشی جوان لگری رنگ من زور لگری بیتن بلا ما که رنگ زیادتر استا که دتوانیم بیگون زینین با قاوهی، براش، بنیلی، بشکری یعنی قصدم حفوان با زرد، پیلاوی زرد زور جوانه چکا قاطع که میلو علوهیه آنی لگردیتن چی بوده آنی؟ هر قونه را یا خود کالا یا چی بوده؟ بخوای تو کالشی لگل لپیکری. بله کاری لگل لپیکری، باز دیر کانه نه. بله. لفاشن آمی. بله لفاشن که اگه استم سری فاشن کام کن، اگه سری فاشن کام کن دبینین لفاشن کان کلاسیک است که سپرتش لگل پیدا کردن. سپرت ما بستم کاله یعنی. بله کاری لپیدا کردن. بالام او مدلش تنه گشت تا لای خومن. بله. الله ولی. هشت هنگ گشت لای خومن. بله اگر سری بکنی لای اولاتانی اروپا و آوژیانا براستی هموی زور به زوری. سپرت با کسی که بالا برز جوانه یا خود نظم. نه شرد نیه فرق نه کاتن. هی بالا برز هیا بالاش کوته هر عزی پیدا کاتن لپیب کاتن. بله. استا چی حالا بجاری؟ تا تو چی من که هواره دیونم زم چرنگی اگر با خود بتنی آبی بوره خود لگر رفیقی بی چرنگی حالا بجاری؟ برای رنگی کن من زور حزم نرشه. رش حالا بجاری. بله. باشه. زاین رش بودانه یا نه؟ باشه. قهوه کی توخ، قهوه کی کال، رش، نیلی. لمانه یک دانه حالا بجرین. بچه در بکش من رشی پیجوانه. بزنی که اگه میتی بودانه. رشی بودانه؟ نه خیر. اما رشی بودانه نیه. لبروی اما با خودم تیز خیلی دادنیم. لمانه شتک بیت لگری بگن جد جوان بیتن. شد نیه هر رش. بو هر رش. ولی نزن مو بو هر رش؟ نزن. و خیر که کی ما زیادتر هر بار رش او شتنه گرتیان رش یعنی قهوه یخ. شد نیه. شتکه بعدیار بیتن. اما نیلی بودادنی خمیسه که شینی فاتحه قایشه چی نیلی زور زور تنسخ که جوانده بیتن بله جوانه بی زور زور جوانده بیتن بر چاوم من زور زور جوانده بیتن بله زور جوانده بیتن او پیلاوکش من او پیلاوکا بخوی جلدکا نقشی تیده دتوانی نقشی تیده و دتوانی قایشه چی لگت تنسخ کن زور زور جوان داد سید در دستی لب ورسمی مدلش تازه یا بری آورد تو آنم بیم پنج رنگشیه بلام آورنگی لر همی جوان تر نیلی که به نظری منش آورنگ زور جوان داره بله زور جوان در دستی بله زور جوان دی بیو لب ورسمی زور جوان در دستی رج نبو بلام نیلی بو نیلیت پی جوانه نیلی جوانه زور بله کاتا جای کلبرت کرد او کات جوان تر در اکه اما لیرا درتین استراتژی هیالین دست خوشی لکاگمی دکن هم مجاره استایلی کی جوان دانی زور سپاس با سیسمن ل راین مال خوشی استان من لگال من بن دوی ناوبرکی کرتو دین ولاتا استاد لانیو استاد سنترین که کار لیرا دوام گران کاری تو آکری امشو نظر زور حساسه با پیوان دلیم حساسه بلام لجنان کاتین سالن لب بچدار بکنم زور زور قلقم ام قلقی لتو ابینم واین اره ولی من بخوام زور قلقم قش
دەبێت زۆر زۆر جوانە بەس بەشداربەکانی ئێمە گرنگی بە قژیان نادەن تۆ پێت کوتم پێشترێشکە هیچ گرنگێکم پێناوە هیچی شم لە نەکرد و نازانم چی لێ بکەم پێت خۆشە چی لێ بکەن وڵاهی من بخۆم هەتا ئێستا پێم گوتی لەسەردا ئاماژەمان پێکرد زۆماوەیەکی زۆرە ستالی خۆم نەگۆڕیوە حەزەکەم ئەوان ستالیکم هەڵبژێرن ئەوان بخۆیان چیان کرد تۆ قبوڵ بەڵێ زۆر لە ڕەنگا پێت خۆشە ڕەنگ بکرێ یان نا یا هەر ئەوان چیان قەینا نە من زۆر حەزم لە ڕەنگی ڕەشە شیا حەزی لە ڕەشە ئەیدا دم چاتەڕدێن داناوە ئێستا پێت خۆشە لای بەن لای نەبن زۆر حەزم لە ڕدێنە ڕدێنی بۆ لابن نێتەوە گەرمابێ باشە لێرە تۆ کاک دیدار کارەکانت بووکە تۆ دانیشا بینەرانیش ئێوە ئەتوانن بەردەوام گۆڕانکاریەکان ببینن بزانن چی لێدێت چی بۆ ئەکەن کاک دیدار بانگەکەم کاک دیدار فەرمەوە بەشداربووەکەیە ئەتوانی کاری خۆت بکەی فەرموو دانیشا دەست پێ دەکەین دوایە گۆڕانکاریەکان بۆسانە گۆڕانکاریەکان کاکە هەوارتان بینی بە چاوی خۆتان ئێستا ستایلی زۆر زۆر گۆڕاوە لە هەوارەی پێشتر بۆتە هەوارێکی تر لە خۆشی پرسم بزانم تا چەنە لە خۆی ڕازیە بەڵام زۆر زۆر من با بخۆم پێش هەموو شتە پێی بڵم قژی زۆر زۆر جوان بووە تاڵ تاڵ ڕاوەستاوە بێ هونەرە دوای کاکە دیدار پێمان بڵێ چۆنی کردە چۆنە؟ باش خۆ بە زیاد الحەمدوللە سپاس جوانی خۆت پێجوانە؟ بەڵێ زۆرش وەڵات زۆر زۆر گۆڕاوی چی شتێکی خۆت زۆر پێجوانی بەڕاستی گۆڕدرا بێت ستالی پرچەکەم زۆر گۆڕاو قژەکەم بەڵێ و پێشتر وات لێ نەکرد نەدەزانی باشە هەستا حەزەکەی هەستا بەستە چاو لە خۆکردن بەس نییە کاڵە بیەوە هادوایی وەرە ئێرەوە
ماندوو نبن بەلا ئەوانە دەست بەخێ بێنەوە. ئەو گۆڕانکاریەیە کە بۆ کاکەمان کرد زۆر پێوەمانی بووین لە پرچەکەی بەخۆی گەنجەی سپۆرتە جوانە پرچەکەشی زۆر زۆر جوان بەچ ئیتیمامی بۆ پرچەی نەدابوو هەر ئاواە چەند وەختار ئاوای ستایل ئەم چاوەکەشی کاک منسوور لۆی یانی گۆڕانکاری بە دەم چاو ئۆکەی کرد عینەن ماندی بوو دەم چاوی ینی زۆر پێوەمانی بوو ئەو ستایلێکە لۆشم هەلبژادوە لەسەر کەتەلۆک 2015 لەم داناوە نوێترین ستایلە نوێە هەر ئێستا زیاتر بوویتە کلاسیک کلاسیک ئەو نماوجارێ ئەو جار بەرەو پێشتر دەڕۆین ستایلی نوێتر کەتەلۆکمان هەیە 2015 شتی نوێمان هەیە بەڵێ جوانتر و باشتر کاک منسووریش عینەن ئوتووەکەشی بۆ کرد ئوتووی پرچی خەبیرە لۆ هەندێک کاکە شوێنتان کرم جاران جارەی گۆڕانکاریمان لە بەرنامەکە کە زیاتر زۆر پێوەمانی بوو بەڕاستی کاک منسوور لە بەخوا ئوتوو لێ دە بەخۆی تاڵتاڵ دەبێ بەڵێ بەس ئوتووەکە جێی بزانی مەسەرەن کو دەکرێ هەر ئەوە نیە مەسەرەن هەر کەسە ئوتوو لێدا ئەوە نیە کاک منسوور ئەوە شێە کەڕاتینمان هەیە شەش مانگە مدەکە ئەوانەیە کە پرچیان لوو لە بەلێ یاخود دەنالێنێ لە دەست پرچیان شەش مانگ خاوی دەکاتەوە کەڕاتینەکە بۆ پیانی شات ئیژنان دەمێک بۆیان کرا فێڵان لێ ێوە کرێژە فێڵان لێ بکەنەوەزانم ئەڵەم ژم زۆر دەمێکە ئەیکا ئەو فێڵان لێ ێوە کرد ئێوەش فێڵان لێ بکەن بەڵێ ئێستا زەرامی زۆر دێدەیەکە مەسەرەن دێ پرچی درێژە یان لوو لە پرچەکەی سوتاوە هەتا شەش مانگ ئەو پرچێ هەر وەک خۆی دەمینێ هیچ تێک ناچێتەوە مڵاتیتر هیوادارم ئەو گەنجانە کە ئیتیمان بە خۆیان نادەن تێدەگەی ئەو کاکەیە ببینن لە گۆڕانکاری دەم و چاوی و پرچی و هەر هەمووی جلک و بەرگەکەی هیوادارم خەرکەشی زۆر ڕوو لەو بەرنامەی بکە چکە بەرنامەش پێشکەوتووە بەڕاستی ئالەمی زۆر متابعی دەکا تا هەر خۆشی بۆ ئێوە هیوای سەرکەوتنتان بۆ خوازین هیوادار هەمیشە ئاسەر کەتەلۆک کار بکەن بۆەوەی ستایل لە نوێکان ببین و پێشکەشی بە بینەران و بە بەشداربەکان ئێمەشی بکەن زۆر بەخێربێن سەر چاوم هیوادارم ئەو گەنجانەی کە ئیتیمان بە خۆیان نادەن یاخود ستایلی نەگەیشتنە ستایلی خۆیان باسەردانی سنتەری نیو ستایل بکەن تاکە سنتەرە لە بۆ گۆڕانکاری پرچ و دەمچاو گوێتان لێبوو کاتە وەرن دەستخۆشی بۆ ئێوە هیوای سەرکەوتنتان بۆ خوازم کاکە هەوار بێ مۆلای تۆ بزانم چه هەستێکت هەیە ئێستا بەڕاستی ئێستا دودلم نازانم خۆم کاوی پێشانمانە وا بزانم بوومە هەوارێکی تر منوان بوو یەکسەر ئێستا ئەڵی خۆزگا چەند پێشتر بەشداری ئەو بەرنامەم کردە زۆرم محاولە کردووە بۆی بەشدار بوو ئەزانم زۆر محاولە کرد بەڵام ئەڵی خۆزگا ساڵێک پێش ئێستا بووە زیاتریش دو ساڵ نەک سێ ساڵ چار ساڵ بەڵێ باشە ئێستا کێت ئەوەندە خۆش ئەوێ لە کەسوکاری خۆت کە یەکسەر تۆ ببینێ بەم ستایلۆ یا خۆ دوای بەرنامەکەی ئێمە کە تەواو بوو بە خۆت وێنەکان تۆ بڕۆی بۆ لای کێ دایکم دایکت بەڵێ بگومە یەکسەر خۆشەوێت زۆریش خالێت نەستێنێ لەگەی توش باشە ئێمە بڕگەیەکی ترمانە مێنێ وێنەگرتنی تۆیە بە ستایلە نوێکەتەوە ئەڕۆین بۆ وێنەگری ئۆسکار نیو ستایل سەنتەر جێ هێڵین لەگەڵمان بن دوای ناوبڕێکی کورت و دێینە وڵاتان Thank you.
کاکا هوار وێنەکانی تۆ لێرە نمایش کراون بەڵام تۆ نایبینی منەچم دێ لە گەڵم سەیری کەی تاپان زۆر بس جاری ڕاوەستە بام بیانبینم زۆر زۆر جوانم زۆر پێت بڵێم چۆنەیە بۆ خۆت دێی بۆ خۆت ماشەکەی دەباشەوەرە فەرموو بەڕاستی شتێکی جوانە زۆرش سالی بەڕاستی ئەمەیان زۆر جوانە ئەمە یەکەمە کامە جوانە تامانە ئەمە سێ ئەمە بەلە بێگومە کیان وای لێ کردیانی ئەوەت پێ جوان بێت بەڕاستی ستالەکە زۆر جوانە یعنی لەختەکە زۆر جوانە شتێکی زۆر جوانە پێ دوالێرا لە کیەتی لە چی لە کەسێک ئەچی لە شەخسێک ئەچی کەسێکی نوێ زۆر یعنی تاو بەڕاستی شتێکی زۆرە باشە من قسان لەسەر ناکەم لەسەر وێنەکان کاک شوان بانگەکەم باوەکەم میشە قسەی خۆی بکەم کاتت باش زۆر سپاس بەخێر بێن دوبارە خۆم لەم شێت وێنەکان زۆر زۆر جوانن بەڕاستی دەستت خۆش بێ بۆ خۆت ئەگەر باسیان بکەیت وەڵا ئەو جارە زیاتر ئیشم لەسەر باگراوند کرد چونکە زرکەکەی بە خۆتان ڕەنگەش خەفیفتان لۆدانا بوو تەماشای ئەگەر باگراوندەکەی بکەیت لەونەکەی هەندێک زەقە لەوەی ڕەنگەکان یعنی لەگە یەکدری بگونجێ شین و شین و شنداناوە شین و خەتی سپی تێدایە لەگە کراسەکە یعنی تا تاین لێ زودارەتریشقەیە لە پشتها لە فرەنگان خەت خەت ئەمە خەتی تێدایە باگراوندەکە وەک نەخشێکە جوانە لە بۆ باگراوند چونکە داهاتتان باگراوند سادە یەک ڕەنگ بی جوان نییە دەبیشتێکی تێدا بی لەوەی کاریت کرد کەواتە ئالەمانە بە لەوەی دانیشتن دانیشتنی چی بلی کلاسی چی یعنی شتێکی زۆر جوانە کە تەماشای لایەکی دەکا و لە پشتەوە ئەو باگراوندە مەسەلەن شەوقەگاتە زۆری لێرەشیدای یعنی شتێکی وامان لۆ کردووە لە ستۆدیۆ گیریە لە ستۆدیۆی نارەمان بەکارێناوە لێرەش باگراوندە شوام لۆ داناوە کە بزە لەسەر ڕسمەکەی بگونجێ یعنی وە نەکەی فەرق پێ پێکا ئەو ڕسمە لە ستۆدیۆ نەژیدایە بە کۆمپیوتەری دەستکاری کرێهاشتیەوە لەوەشیان لە ڕسمە ستایلە و ستایلەکەی پێشووی مەسەلەن بلێن شێوازی ڕاوەستانەکەی شتێکی جوانمان بۆ دانا ئەو شتێکی سادەیە و جوانە یعنی لەگەر ڕسمەکەی تەماشاکەی ڕسمێکی جوانە بەس فەرقەکە لەگەر وانە چییە بەس ستایلی خۆی دەگۆڕێ یعنی زرکەکەی گۆڕاوە ستایلی پرچی گۆڕا هەر ئەو شتانەیە لە وێنە گرتنەکەی تۆ کاری خۆت هەر کردووە بەس گۆڕینی ستایلەکەی بەس ستایلی خۆی گۆڕاوە جلوبەرگ و پرچی ئەگەنا لە بۆ ڕسمەکەی باگراوندەکەی ڕاوەستانەکەی هەمووی شتێکی دوێمان بۆ کردووە شتێکی جوانمان بۆ کردووە ئەی ئەم سندوقە چە لێرە ئەڵی پارەی تیایە ئەگە سندوقی پارێ بە هەڵی گرین و بڕۆین ئەو پارەی پێ پێیادەکەن پێ پێیەکەی قازانج بۆ ئێوە ئەلبومە ئێستا ئەو ئەلبومانە هەیە تازە پێیان بووە یعنی شتێکی نوێ دەکەین بزانە بەو شێوازانە وەک بزانتایە ئای زۆر جوانە شانسی کەسانی ئێستا شوەکەن و ژنێنن ئێمەش لە ئیشاڵە بە چاوە ئەوزە لەگەر ئەو ئەلبومەش دوو ئەلبومی گچکە دەکێنە هەتیامە زانە هەر لەسەر نەفس شێواز دوو ئەلبوم بە دوو قیاس بە دوو حەزم جیاواز ئەوەیە و ئەوەش هەندێک دەوی گەورەترە هەر لەسەر نەفس شێوازانی لەسەر بەرگەکەش کە دیتت قسمەکی خۆیان لێ دەدەین شێوازی ئەو زەهر یەکە و بەنەو ئە نەقشەک ئەوە سینسیمە مەسەلەن ڕونەکە شتێدای هەیتمان بە شێوازکە هیتمان مڕەبا مڕەبا هەر یەکە نەوەکە شتێکی زۆر جوانە و تازە درستمان کردووە کەس تا ئێستا لەمەی کردووە زۆر داواکاری لەسەرە زۆر زۆر دەم بە خۆیان پیرۆزیان ئینشاڵە شتێکی جوانە خەڵک کە دەبینی بەڕاستی داواکاری زۆر لەسەرە زە قیاساتشی هەیە ئەمی هیتمان لەوەش گچکەترێ هێشتا هیتمان لەوەش گەورەترە ئەلبومەکە بە هەمووی خۆش ئێوە هەمیشە کاری نوێ و کاری جوانەکەن دەستان خۆش بێ سەرکەوتووبن ئەمە ئەبێت یادگاری بۆ کەسێک کە داواکە ئەبێتە هۆی پارە پیاکردنیش بۆ ئێوە هەردوو لا قازانجەکە هەر کەسە گەر بکوزاهاک شتەکانی بەڕاستی ئێستا هەیە بکوزا حەفلەی دەکەن ئازان چ دەکات دەکە هەموو یەک ڕۆژە وەزە و ڕسمانە دەمێنێتەوە هەر وەختەشی توێ تەماشای دەکەی خۆشە یادگاری دەمێنێ ئەتا فەتێشی زۆر زۆر گندەی پارێزم ناڵەکانی ئەڵێ هەم چەند جوان بووم تۆم بوومەنیە ئەگەرتۆ هیچ شتێکتمان بە لەسەر کارەکان دەست خۆشتان لێ دەکەم سپاس دەستخۆشی بۆ ئێوە زۆر سپاس بۆ وێنەگری ئۆسکار
زانم کاکا حوار تا چنه گرنگی ببونه دا با عطر دا لا تر دا یکی زور من زور کیفم ببونده کیفت بیدیم بله زورش بله باشا کیو بود اکره بخون بخود چکار اکیم بزنین زور عطر اکره انا چون عفو بسرم کارت چیه تو خطابی تابی کات دی دکتو با کد ورگری ویدی با عطر بونی خودی پی خواجه که تو بلر کس کاره رحمتت بونیره آره والا آره والا باشا اما لاستا فی شیکوا بونی کمان بو آماده کردوی هوادارم بدلد بی بلر کس کاروش تی رحمتت بو بی ممنون لگل ایوش دکت زور خواجه و تا سا عطرت پیشکش کرو یا گولا کی بون خوشت پیشکش بله پیشکشم کرده بله گولا پی خوش بله طبعا باشا ام بینی زور موبایل بدستو بلگل هاورا کند قصده کرد پیت کود استا تاو بوین چاورم کن با دیما و بم بینن بم شوه زور بای هاورا کنم طرف اونیان کرده چاورم دکن استا بگره ما بو مالا استا ما چاوری تو استا چاورم دکن مالا مالا سلاوی ایمش بو هاورا کنی تو خوشحال بوین هیوادارم همیشه آوا جوان آوا گرینگی با خود بده او قشه جوانت ها بو بمشه بی هیلی و ماوی که کرتیش اگر نه الان بلا ماوی که پیچو آش سه چوار منگی بولاتری شو به دیسان سایلی خود حال بده بگاری شهاز یکی تر لجیانی خود ها ببین یوا خوشحال بوین که بشدار بوله برنامه شید لکوده در سپاسی و دکم سپاسی برنامه کدم براستی برنامه یکی زور پیش کرد توه که بچدارش بوم زور در خوش بوم استایل کم گوریلا استایل سپورت ابو استایلی کتر برای استایلی کی جانه یه واد برداوم میشه بوم نصرم استایلی نه انشالله کاتی کی خوش با تو خوش حال بوم خوش ایستانم جی خویتی لیرا سپاسی همو سپانسر کن ممکن میلیونر لورین و نگری اسکار دست خوشیان لیکن و هر وها سپاس با کامیرا من کن من کاک سنگر و کاک کامران کمان دوبن کاک مازن مقدر هنر مونتیر کن من لیرا دست خوشی لیکم هیوی سرکوتنی با خوازم کاک شاخان عبدالله ایوی بینریج لحر شوی نگبن لحر تمنی کابن اتوان پیوندی بکن بمجمار تلفونان دین سرشاشا کمان و تا برنامه تر تا برنامه کتر تا برنامه شیگ به ایوی خوشویز اگم و همو لیکتن بخوای گوره از برم مال آوا بنیازید در We'll be right back.